خۆشەویستانم سڵاوتان لێبێ، خۆشحاڵ بووم بە پڕۆگرامێکی نوێی بیرتە لەگەڵ دوو گروپی زۆر خۆشەویست بوومەوە میوانی ماڵەکانتان. بە هەمان شێوەی پڕۆگرامەکانی پێشوو دوو گروپی زۆر ئازیز مامۆستایان و خوێندکارانی قوتابخانەی خواجە ئەفەنی بنەڕەتیمان لا بەشدارە. زۆر بەخێراتنی هەردوو گروپتان ئەکەم. بەخێربێن سەرچاو. گروپی A چەند خوێندکارێکی خۆشەویستن خۆتان بناسێنن. هێلین هێڤی نۆیەمی بنەڕەتی. سەردەم سەلام نۆیەمی بنەڕەتی. بەخێربێی. هاژە جەمال نۆیەمی بنەڕەتی. زۆر بەخێراتن. گروپی A چەند مامۆستایەکی بەڕێزن، مامۆستا گیان خۆتان بناسێنن. نەریمان محەمەد مامۆستای وەرزش. زۆر بەخێراتی مامۆستا گیان. ڕۆشنا عوسمان مامۆستای بیرکاری. بەخێراتی. هیوا عەبدولحەمید عەزیز یاریدەدەری کارگێری قوتابخانەی خواجە ئەفەندی. زۆر بەخێراتن مامۆستا گیان. چی بە گروپی بەرامبەرتان ئەڵێن؟ ئەڵێین هیواخوازین کەوا زانیاریان لە ئێمە زیاتر پێ بێ نەک کەمتر، لەبەرئەوەی ئەوانە هیوای دواڕۆژن بۆی میللەتەکەمان بەرەو پێش برن. زۆر ڕاستە دەست خۆش بێ. پێیان ئەڵێم ئیشەڵا ئەوان نەیبەنەوە، چونکە ئەوە سەلمێن کە هەموو مامۆستایەک بڵین هەموو شتێکی خۆیانی پێگەیاندون و ئەوان جیلی تازەن و زیاتر شتیان لەبیرە، ئێمە وەکو ئەوان شتمان لەبیر نەماوە بەڕاستی. بەڵێ دەست خۆش مامۆستا. چی بچێنی دەوا دووریتەوە، واتە ئەگەر ئێمە بەرنامەیەکی باش خوێندنێکی باشمان پێشکەش کردێ ئەوانیش بە هەمان شێوە ئاوا بە زیتەڵی و زیرەکی ئیشەڵا ئەمێننەوە بۆمان. ئیشەڵا. دەست خۆش بێ. گروپی A ئێوە چی بە مامۆستاکانتان ئەڵێن؟ گرنگ بردنەوە نییە، تەنها گرنگ ئەوەیە لەگەڵ مامۆستاکانی خۆمانە بتوانین کاتێکی خۆش بەسەر بەرین. دەست خۆش بێ. هێلین گیان تۆ قسەێکمان بکە. کە ئێمە لێرە چەند زانیاریێک لە ڕێی مامۆستاکانمان و لە ڕێی هاوڕێکانیشمانەوە بەدەست بێنین. دەست خۆش بێ. هیوادارم خۆم ئەمە هەر بردنەوە نییە، ئەوەیە کە کۆمەڵی قوتابی و مامۆستا بەیەکەوە زانیاری ئاڵوگۆڕەکەن و گرنگ ئەوە نییە بیبەینەوە. دەست خۆش بێ. سەردەم گیان مامۆستاکان دەڵێن زۆر زیرەکە، بزانین لەم پرۆگرامە وابیت. ئینشاڵڵا. ئینشاڵڵا. لە گروپی A وە دەست پێکەم، سێ کارتان هەیە لە ماوەی 60 چرکە کۆتا وەڵام وەرەگرم، ئەگەر نەتانزانی ئەچمە لای گروپی A، گروپی A لە ماوەی 10 چرکە کۆتا وەڵام مێنێ، باشە؟ ئامادەن بۆ پرسیاری یەکەم؟ لە ماوەی 60 چرکە کۆتا وەڵام وەرەگرم. پرسیاری یەکەم ئەڵێ کەم لەم ئەندامانی لەش کاری ڕاگرتنی تەوازنی لەشە؟ مێشک، گوێی ناوەڕاست، گوێی لای ڕاست. کام لەم ئەندامانەی لەش کاری ڕاگرتنی هاوسەنگی لەشە، واتە تەوازنی لەش؟ مێشک یاخود گوێی ناوەڕاست یاخود گوێی لای ڕاست؟ ئاگاتان لە کات بێ؟ گوێی ناوەڕاست. دڵنیان؟ کاتان ماوە بیری لێ بکەنەوە. باشە گەر گوێی ناوەڕاست تووشی التهاب بێ ئێمە چیمان لێت؟ نەخۆشەکەی چیمان لێ ئاخر؟ کاریگەری هەیە لەسەر مێشک. لەسەر مێشک؟ بەس مێشک؟ لەسەر تەواوی جەستە. تەواوی جەستە. من کۆتا وەڵام وەرەگرم، ئاگاتان لە کات بێ. کامیان وەرگرم؟ مێشک، گوێی ناوەڕاست یاخود گوێی لا ڕاست؟ ئاگاتان لە کات بێ، کاتانەوە نەماوە. مێشک. گوێی ناوەڕاستەوە وەریگرم؟ مێشک. مێشک کردامە مێشک تا وەریگرم، بەڵام بەداخەوە وەڵامەکەیان هەڵە بوو. بە هەمان پرسیارە گەڕێم و لای گروپی B، کام لەم ئەندامانەی لەش کاری ڕاگرتنی هاوسەنگی لەشە؟ مێشک، گوێی ناوەڕاست، گوێی لای ڕاست. گوێی ناوەڕاست. گوێی ناوەڕاست. گوێی ناوەڕاست. دڵنیان؟ ئەگەر نەخۆشیە شتێک لە گوێی ناوەڕاستە توش ببێت ئەو مرۆڤ هاوسەنگی لەش لە دەست دەیات. کەواتە وەڵامەکەتان زۆر ڕاستە. دەست خۆش. زۆر قایم. بەچیا گۆڕیت سەردەم؟ چۆن زانی مێشکە؟ چونکە مێشک فرمانەکان ماوسا فرمانەکانی لە مێشکە وەرن، یعنی لە مێشک. بەڵام لەمەوە فێر بوو لە مامۆستاکان تۆ فێر بوو کە گوێی ناوەڕاستە. باشە قەیناکە. چمە لای پرسیاری دووەم، هۆنراوەیەکە. هیوادارم وەڵامی ئەم پرسیارە بە هەڵە نەیەن و پەلە نەکەن. باشە پرسیارەکە ئەڵێ ئەم پارچە هۆنراوەیە هی کێیە؟ کوڕێک ناوی دارا بوو، وریا و زیرەک و دانا بوو، هەرچی کەوتە بەر چاوانی دەچووە بنج و بناوانی. هی قانعە یاخود هی بێکەسە یاخود هی نالیە؟ کوڕێک ناوی دارا بوو، وریا و زیرەک و دانا بوو، هەرچی کەوتە بەر چاوانی دەچوە بنج و بناوانی. زۆر ئاسانە. هەڵبژاردنەکان دووبارەکەمەوە، قانع یاخود بێکەس یاخود نالی. بێکەس. بێکەس دڵنیان؟ تاو نایگۆڕن؟ بۆچی وا قەلەقن؟ بە قسەی من قەلەق مەبن. مامۆستاکەتان شتێکی وت. بێکەس. وتی چاوەڕێی چەپڵەی منن. کەواتە وەڵامەکەتان زۆر ڕاستە دەست خۆش چەپڵێکی مامۆستا عنی تۆ دڵنیا بووی کە بێکەسە؟ من دڵنیا بووم بەڵێ. ئێ باشە زۆر باشە مامۆستا یارمەتیان. ئەو هاوکاریم کردنەوە. هاوکاری کردن دەست خۆش بێ. ئەو هاوکاریش مامۆستا زەرەرە بۆ خۆتان بەس تۆ ئەڵێ ئەوان بیبەنەوە حەزەکەم. تەرەبەمانم مشکێنە من نییە ئەڵم جار لەسەر پنگی خۆی ڕێتەوە. ئێ باشە. داهاتی ئێمەنێ تر. ئێ زۆر باشە ئێوەش بڵن بۆ هەموو پرسیارەوە کاراسانیمان بۆ بکە. پرسیاری سێیەم ئەڵێ، حەپسەخانی نەقیب ساڵی چەند لەدایک بووە؟ 1861، 1871، 1891. حەپسەخانی نەقیب لە پرۆگرامەکانی خوێندنا هەیەوە. 1891. 1891 تاڵ دڵنیان کۆتا وەڵام وەرگرم بەڵێ کات وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ ئەچمە لای گروپی A بە سێ کارت. ئێوەش بە هەمان شێوەی گروپی گروپی B ببورە بە هەمان شێوەی گروپی A لە ماوەی نا ئیشەڵا بزانین چۆنم لەم پرسیارەیە کامتان مامۆستای زانست بوون کەستان وابزانم لە زانستا چۆن باشین خراپ نین باشین خراپ نین باشە بزانم لەم پرسیارە چۆنە من پرسیارەکە ئەڵێ خانەکانی گەدە چەند ڕۆژ جارێک دەگۆڕێت خانەکانی گەدە دوو بۆ سێ ڕۆژ جارێک یاخود چوار بۆ شەش ڕۆژ جارێک یاخود شەش بۆ هەشت ڕۆژ جارێک خانەکانی گەدە چەند ڕۆژ جارێک ئەگۆڕێت. وەکەزای خانەکانی لەش چەند گۆڕانکاریێکیان بەسەرایەت دوو بۆ سێ چوار بۆ شەش یاخود شەش بۆ هەشت. شەش بۆ هەشت بێ. واتە هەڵبژاردنی سێ. بەڵێ. زانیاریتان هەیە لەسەریان؟ وەڵاهی ئەوەندەی زانم ئەڵێن هەفتەی جارێک خۆی گۆڕێن بۆیان ئەڵێم. ئەمە خانەکانی گەدەیە. بەڵێ. بە وتیان نییە. ئاخر زۆر نازانم خۆم زانیاریەکی تەواوم نییە لەسەری بەس یانی بیستومە. من کۆتا وەڵام وەرەگرم کاتتانەوە نەماوە. کات بەرەو تەواو بوون ڕوا ئەگەتان چوار بۆ شەش تا وەریگرم وەڵامەکە وەرەگرم بەڵام بەداخە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە چمە لای گروپی A خانەکانی گەدا چەند ڕۆژارێک دەگۆڕێت دوو بۆ سێ چوار بۆ شەش شەش بۆ هەشت. ئاگاتان لە کات بێ. دوو بۆ سێ. دوو بۆ سێ؟ بەڵێ. دڵنیان؟ لەبەرئەوەی ئەگەر چەند ڕۆژێکی زۆر بمێنێتەوە بۆگەن ئەکات ئەبێت لە هەر چەند ڕۆژێکا بگۆڕدرێ بۆی بتوانێت گەدە پاک بێتەوە. تاو یعنی دڵنیان؟ بەڵێ. کەواتە ئافەرم دەست خۆش چەپڵێکی زۆر. ئامادەن بۆ پرسیارەکەی تر. بە هیوای ئەوەی وەڵامی ئەم پرسیارە بزانم. ئەمانە ببینەوە. ئیشەڵا. پرسیارەکە ئەڵێ هەر سییەک لە سییەکانی مرۆڤ چەند تورەکەی هەوای تێدایە؟ 150 ملیۆن، 300 ملیۆن، 280 ملیۆن. هەر سیەک لە سیەکانی مرۆڤ. بەڵێ چەند تورەکەی هەوای پرسیارەکان تێدایە؟ تامی زانستە. ئەوە لەسەر جەستەی خۆمانە بێ بزانین. خۆ دکتۆر نین ئێمە مامۆستای بیرکاری. ئەخ خوێندومانە. مامۆستا گیان بۆ مای قسە بکەیت. ئەڵم سێسا. سێسا بە هەلور بە لور کردێ. مامۆستا هەڵبژاردنی یەکەم ئەڵێ 150 هەڵبژاردنی دووەم ئەڵێ سێسا هەڵبژاردنی سێم ئەڵێ 280 هەلور بە لورێکی بۆ بکە بزانە کامیان دەرەچێت. 280 با 280 بێ بە قسەی مامۆستا. 280 ڕێمان لەسەر. گۆڕیتان یانی؟ بەڵێ. تاوە وەریگرم بەڵام بەداخەوە وتم بەداخەوە بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە چمە لای گروپی A هەر سێک لە سیەکانی مرۆڤ چەند تورەکەی هەوای تێدایە 150 ملیۆن 300 ملیۆن 280 ملیۆن 300 ملیۆن دڵنیان بە چیازانی سەیری کارتەکە و نەکردبێ لە زانستا خوێندوتە نەخوێندووە بەس وا بۆیە چین 300 بێت ئەونە کەمیش نییە و زۆریش نییە ئەونە سێسە. زۆر باشە کات تەواو بۆ وەڵامەکەتان زۆر ڕاستە دەست خۆش بۆچونەکانی ئێوە ڕاستتر بۆ لە مامۆستاکەتان. مامۆستاکان نازانیەوە جواب مێنەوە بڵێ نازانین ئاخر پێش پرۆگرامەکەەوە وت. بە قسان نەکردن. بە قسەی منیان کرد. ئافەرم گروپی ئەی. ئامادەن بۆ پرسیارەکەی تر گروپی بی؟ زۆر باشە پرسیارەکە ئەڵێ ماسی نەهاش لە چ جۆرە ئاوێکا دەژی؟ ئاوی سازگار، ئاوی سوێر یاخود لە هەردووکیانە؟ ماسی نەهاش. نەهەنگ یان نەهاش؟ نەهاش. جۆرێک لە جۆرەکانی ماسی. جارە ناوی وا ماسی وا نەهەنگم بیستووە نەهەنگ لە ئاوی سازگار نەهاش. هەرە بێ دیارە لەوانە تازە نەمان بیستی ئاوی سوێر بێ. ئاوی سوێر بێ. وانە؟ دیارە لای ئەمە نییە بۆیە نەمان بیستووە. ئاوی شیرینە. ئەمیش بە هەلوور بەلوور هینێکیان هەڵ بژێرە. وەڵای من ناوەکەم نەبیستووە. ئاوی سوێر وەرگرم. ئاوی سوێر وەرگرم. ئاوی سوێر وەرگرم. تاو کات وەڵامەکەتان زۆر ڕاستە دەست خۆش چاپێکی زۆر قایم. مامۆستا گیان بۆ نییە زانیاری نەبێ لەسەری نەزانی. ئاخر تەبعەن بەس بیشی زانی زانیاری لەسەر بێکسەر خۆشترە. خۆشترە. ئەو جوابەی تۆ خۆشترە. بە تەکید. جارە ئەومان بەڕاستی. تەبعەن. زۆر ڕاستە. حەزشمان لە گۆشتی ماسیە. حەزە لێ؟ ئارە وەڵا ماسی خۆش. بەڵام من نازانم ماسی بەسوودە بۆیە ئەڵێم. زۆر بەسوودە. زۆر باشە گروپی ئەی بە سێ کارتی ترە گەڕێمەوە لاتانە بێ بە شش پرسیاری قۆناغی یەکەم ئامادەن؟ زۆر باشە پرسیارەکە ئەڵێ ئەو مادەی کە نینۆکی لێ پێک دێت لێ پێکهاتووە ناوی چییە؟ تیتان، قرتێن، ئیرۆنی. ئەو مادەیەی کە نینۆکی لێ پێک هاتووە ناوی چییە؟ تیتان، قرتێن، ئیرۆنی. وەکە زانین نینۆک جیاوازە لە هەر ئەندامێک تری لەشمان لە چی پێکاتوە تیتان قرتێن ئیرۆنی ئاگاتان لە کات بێ. قرتێن. تەواو وەریگرم باشە با دوو دڵتان نەکەم وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش زۆر بەڵام بە چیا زانیت زانیاری هەبوو وڵی ڕفیقەکانم پێکەوە ڕێکەوتین زانیمان قرتێنە ئەخ لەسەر چی ڕێکەوتن زانیاریتان هەبوو یان زانیاریشمان هەبوو بەڵێ چۆنێتی دۆزینەوەکەی چۆن بوو خوێندبووتان خوێندومان بەس بەس بە تەفسیلی نا. بە تەفسیلی نا. زۆر باشە. نینۆکی سنعیان بەکار هێناوە. لەوەیە. ناجارێ باوەڕ ناکەم گەشت بێت ناو تەمەنەوە بەکاربێن بەکارتانی ناوە؟ نا. ئێدە باشە. هەر بە هەفتە و شت دایانێنا سەیران. چۆن مامۆستا گیان بۆ مای قسە بکەی ببوورە من گوێم لێ نییە. عەفوەن ئەڵێم بۆ سەیران و حەفلە و شت دایانێن ئاوانە مەکتەبەوە دانان. ناجارێ زووە بۆ ئەوە. زۆر باشە. پرسیارەکەی تر ئەڵێ تەراخوما نەخۆشییەکە تووشی کام ئەندامی لەشی مرۆڤ دەبێت؟ گوێ، لووت، چاو. تەراخوما نەخۆشییەکە تووشی کام ئەندامی لەشی مرۆڤ دەبێت؟ بەسەر چاو، گوێ، لووت یاخود چاو. چاو. دڵنیان؟ بەڵێ. وەریگرم تاو. هاژە تۆ نوعی سێری منەکەی پێ بکەنم یعنی ڕاستە بیستتانە تاو وەریگرم بەڵێ کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش زۆر باشە ئەچمە لای کۆتا پرسیاری قۆناخی یەکەم ئەبێ بە شش پرسیار هیوادارم وەڵامێکی ڕاست بۆم پرسیارش باشە پرسیارەکە ئەڵێ ئەنیمۆمەتر بۆ دیاریکردنی پێوانی چی بەکار دێت خێرایی بە یاخود خێرایی بوومەلەرزە یاخود ڕادەی شیە لە هەوادا خێرایی بە خێرایی بە وەمزانی هەڵبژاردنی بە ئەڵێ خێرایی بە خێرایی بە وەریگرم بەڵێ کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست پێویستە بەکات نییە تەواو دەستان خۆش بێ زیرەکن تەلەبەی خۆمانن تەلەبەی خۆمانن شانازیان پێوە سپاس مامۆستا گیان. زۆر باشە ئەچمە لای سێ کارتەکەی گروپی بی ئەمایانە بێ بە شش پرسیاری قۆناغ یەکەم بەڵام بەر لەوەی پرسیارەکان بڵێم قسێکمان بۆ بکەن لەسەر پرۆگرامەکە ڕەخنەیەک یاخود پێشنیارێک بە کورتی. وەڵای من دەستخۆشیتان لێ یەکەم بەڕاستی زۆر سپاس. ئەمە یەکەم بەرنمەیەک هاتمەتە NRT دوو بۆ خودی خۆم بینەری نەبووم سێرم نەکردووە کەم سەری کەناڵ و شتەکانەکەم بە تایبەتی فلیم و وەرزش بە تایبەتی متابعەوەکەم بەس وەک ئاگاداری بووم بیستومە بەرنمێکی پێشکەوتوو و بە تایبەتی NRT دوو بەڕاستی کەناڵێکی شایانی باس دەست خۆش مامۆستا زۆرم بەدڵە زۆر سپاس دووبارە بە خێراتن دەکەین مامۆستا گیان دەستان خۆش بێ بەرنمەیەکی سەرکەوتووە. زۆر سپاس. و شتێکی زۆر باشیشە یعنی یەکەم جارە شتێکی وا ڕووبا لە بینی مامۆستا و خوێندکارە بەرنمەیەک بکرێ لەبەرو من زۆر بەلامەوە سەرکەوتووە دەستەکانتان خۆش بێ. دەستی تۆش خۆش بێ دووبارە بەخێراتی مامۆستا گیان تۆ قسە منیش دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم و هیوادارم ئەو کێپڕکێیەی کە ئێستا بەڕێزتان لە مابەینی خوێنکار و مامۆستایان بکرێتە ئاستێکی تر واتە لە بەینی خوێنکاری قوتابخانەیەک لەگەڵ مەکتەبی قوتابخانەیەکی بڵێین نمونەیی تر بۆی بزانین ئاستی قوتابخانەکان تاقی بکەینەوە لەو کاتەدا. دەست خۆش بێ. سپاسی بەڕێزتان ئەکەم. دەست خۆش بێت تۆ وابزانم یاریدەدەری بەڕێوبەری قوتابخانەکەی پەیوەندیتان چۆنە لەگەڵ خوێندکارەکان؟ واللهی الحمدلله پەیوەندیەکە وەک بە بەڕێزتم فەرموو من پێشتریش پێش وەی بێنە مەکتەبەکەشم لە دەرەوەی قوتابخانە خولم بۆ کردوونەتەوە خولی ئینگلیزیم بۆ کردوونەتەوە لەبەرەوە پەیوەندیەکی زۆر زۆر باش لە مابینمان هەیە ئەوجا منیش وەکو هاوڕێ تەعاملیان لەگەڵ ئەکەم ئەوەش بۆتە قۆناغێکی سەرکەوتوو بۆ ئەوەی بە شێوازێکی ڕێک و پێک خوێندکارەکانمان سەرکەوتوو بن. دەست خۆش بۆیە پرسیارم کرد چونکە خوێندکار زیاتر لەگەڵ مامۆستایە نزیکتر لەگەڵ یاریدەدەر و بەڕێوەبەر یەکجار وا نییە. تەئکید وایە بەس لەگەڵ ئەوەشا من دەرسیشیان پێ ئەڵێم و یاریدەدەریشیانم. دەست خۆش بێ لەش ساغ بێ مامۆستا گیان. بۆ پێشنیارەکەشت ئێمە تەنها مەبەستمان خوێندکارە خوێندنگا نمونەیەکان نییە مەبەستمان خوێندنگە ئاسایەکانیشە زۆر سپاس بۆ پێشنیارەکەشت بەڵام ئەوەیە زیاتر ئەمانوێ خوێندکارە ئاساییەکان و قوتابخانە ئاسایەکان بانگێش بکەین چونکە هیچ فەرقێکیان نیە لای ئێمە زیاتر بۆ ئەوەیە پرۆگرامەکە سەرکەوتوتر بێ کۆمەڵە زانیاری ئاڵوگۆڕ بکەن بچمە لای پرسیارەکان زۆر باشە پرسیارەی چوارەمتان ئەڵێ مۆرانە کە مێروویەکی زیان بەخشە لە چی دەدات تەختە ڕوەک زەوی کشتوکاڵی واتە تووشی چی ئەبێت مۆرانە لە تەختەیەدا بەڕێز. لە تەختە؟ بەڵێ. مامۆستا گیان دیتە تۆ؟ بەڵێ. جاکەڵاوە لە ڕۆگەیە بەسەوە چۆنەڵی گیاییە لە ڕۆگەیە بەس ئەو مێروە نازانم مەڵاشەوە هەر لە ڕواگەیە مەڵا بەڵێ مامۆستا هیواڵێ بینیومە تەختە بێ بە تەواو وەریگرم کاتەڵامەکان زۆر ڕاستە دەست خۆشە دەستان خۆش بێ ئامادەن بۆ پرسیارەکەی تر یاڵا فەرموو ئەمیش زانستە ئەڕۆڵا هەمووتان کرد بە شانسی تۆ ممکن بەشکم وەرزشی تیا بێ ئاخر بەرنامەکەش زانست و زانیاریە تۆ زیاتر حەز لە پرسیاری وەرزشی بیر تا بیرکردنەوە وتم لەوانەیە لە بیرکاریەوە زۆر هەموو پرسیارەکان بیرکاری خۆم لە بیرکاری باش زۆر زیرەک بووم عەزمە کرد عەرەبی و ئینگلیزی تیا بە شانسی من تیا مامۆستایەکی زانستمان بێنایە ئاخر مەرج نییە هەر لەسەر بیرکاری بێ لەسەر زانست بێ بەپی پرۆگرامەکانە زانیاریمان باشە کەواتە ئێمە بەشی خۆمان بەڵێ ئەوەشی تایە پەلەمەکەن پرسیارەکە ئەڵێ مێشکی مرۆڤ لە سەدا چەندی ئەو ئۆکسجینەی پێویستە کە ڕۆژانە مرۆڤ هەڵیەمژێت لە سایە 28 بی لە سایە 15 سی لە سایە 20 مێشک مێشکی مرۆڤ لە سەدا چەندی ئەو ئۆکسجینەی پێویستە کە ڕۆژانە مرۆڤ هەڵێمژێت؟ من بۆ 20 28ەکە ئەگەر یارمەتەکەمان نابێت خۆ پێوشتیوانی لێرە سێری تەلەبەکانیش مەکە مامۆستا گیانەوە سێری کوێ ئەکەی تەلەبەکان هەڵبژاردەشە. پێ دەرەجانەیە پێم لە 20 و 28 کاتتانەوە لە نییە کۆتا وەڵامم بەنێ پێیان نەڵێنەوە گروپی ئەی دوای زەرە لە خۆتانە کرد کات نەما ئاگاتان لە کات بێ ببوورە مامۆستا گیان کات نەما دەچرکەتان ماوە 28 وەرگرم تەواو چاوەڕێی کاتەکەم تەواو بێت کۆتا وەڵام کە وتوتانە 28 بەڵام بەداخە وەڵامەکان هەڵە بوو بە هەمان پرسیارە گەڕێم و لای گروپی ئەی مێشکی مرۆڤ لە سەدا چەنی ئەو ئۆکسجینەی پێویستە کە ڕۆژانە مرۆڤ هەڵێمژێت لە سا 28 لە سا 15 یاخود لە سا 20 لە سا 20 لە سا 20 دڵنیان ئێواڵن چی ئێمەش هەرواڵێن نازا من هەر هاژە وەڵامەکەم پێڵێ ئەم جارێکی ترتان هەمومان ڕێکەوتین لە سایە 20 لە سایە 20 تاو کاتە وەڵامەکەتان زۆر ڕاستە دەست خۆش چەپڵێکی زۆر خاوێن دەستان خۆش بێ ئامادەن بە پرسیارەکەی تر زۆر باشە پرسیارەکە ئەڵێ کام لەم توخمە کیمیایانە گەر بەر هەوا بکەوێ ئەتەقێتەوە یەکەم ئۆکسیدی کاربۆن یاخود فۆسفۆر یاخود پەرمەنگەناتی پۆتاسیۆم بەر هەوا بکەوێت تەقێتەوە بەڵێ کام لەم توخمە کیمیاییانە. ئەگەر بەر هەوا بکەوێت تەقێتەوە. یەکەم ئۆکسیدی کاربۆن، فۆسفۆر، پەرمەنگەناتی پۆتاسیۆم. نا فۆسفۆر نیە چونکە فۆسفۆر بە بینینی هەوا بریسکێتەوە ینی بریسکێکی لێ نەک بتەقێتەوە. دڵنیان فۆسفۆر نییە؟ ئاگاتان لە کات بێ. واتە کارلێکەکە لەگەڵ هەوایە کە کارلێکی لەگەڵا کرە تەقێتەوە. فۆسفۆر بڵین کارلێکەکە پرسیارەکە دوانە بەڵێ کارلێکەکە. فۆسفۆرە تەواو کۆتا وەڵام وەرگرم؟ کۆتا وەرگرم. مامۆستا گیان تۆ لە پێشا زۆر دڵنیا بووی کە فۆسفۆر نییە. بەپێی قسەکەی من گۆڕیت. بڵێ تەقریبن. کاتە وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش خۆشی زۆر. کۆتایی هاو بە پرسیارەکانی قۆناغ یەکەم بەڵام سەیری مامۆستامە کرد گروپی ئەی ناقەشی خۆیانە کرد بۆی کە ئێوە نەزانم بچمەوە لای ئەوان تۆ سێری ئەوان تەکرد بزان وەڵامەکەی ئەوان چییە؟ مامۆستا قۆپی دەکرد؟ ناوەڵا بەس پێم وتم وتم ئەگەر هاوکاریمان بکەن یارمەتیتان بین ئێمەش دەرەجانێک وانە ڕۆژ ڕۆژی لە دوایە ڕێکەوتون یعنی هێلین ئەڵم ڕۆژ ڕۆژی لە دوای ئاگادار ئەم ڕۆیشمان پێتانە بەیانیشتان پێمان نا ئەو قسانە تەنها بۆ خۆشیە لەوە نەترسن باشە بزانم قۆناغی دووەمەتان بین و زیاتر و بەقوەتر باشە. بە دڵنیایەوە ئێمە هەموو کات هاوکاریانی. زۆر باشە دەستان خۆش بێ بزانم لە قۆناغی دووەمە کام گروپ زۆرترین خاڵ هەژمارەکەن و بنە براوەی پرۆگرامەکە ئامادەن؟ لێرەوە دەست پێکە گروپی بی یان لە ئێوە دەست لە گروپی بیەوە دەست پێکە ئەی بۆ لە ئێوە دەست پێنەکە با دانێکمان بۆ تەرەکەن. زۆر باشە ئەم قسانە هەڵگرین بە قۆناغی دووەم بزانم لە قۆناغی دووەمە کام گروپ سەرکەوتووە بن باشە؟ خۆشەویستانم لەگەڵمان بێن و پاش ناوبڕێکی کورت دەگەڕێمەوە لاتان. بەڵێ خۆشەویستان بەردەوام لەگەڵتان بە قۆناغی دووەم لەگەڵم دوو گروپە خۆشەویستە ئامادەم بە قۆناغی دووەم بامان شێوی قۆناغ یەکەم دوانزە پرسیارتان هەیە بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکان گروپی ئەی یادگاریە کە قسەیەکی خۆش هەبێ بۆمان بگێڕنەوە. نکتەیەک هەیە جارێکیان مناڵێ لە خاڵخاڵەکەیەکە پرسێ ئەڵێ ماڵی خاڵم لەکوێیە خاڵخاڵەکەکەش پێڵێ خۆ من GPS نیم. GPS دەست خۆش بێ. سەردەم گیان تۆ شتێکمان بۆ باس کەیت. ئەی من هیچم پێ نیە لە ئێستاشا هیچم بیر ناکەوێتەوە یادگاری. ئەی یادگاریەک لەگەڵ مامۆستاکانت تۆ نۆ ساڵە ئەخوێنیت یەک یادگاریمان بۆ باس کەی لەو نۆ ساڵە چ شتێک زۆر خۆش بووە یان ناخۆش بووە بیری هەموو نەچێت. کاتەکانم خۆش بوو بەس لە ئێستا هیچم بە بیر نایە. بیری نییە. سەردەم گیان وەکو زانی تۆ خوێندکارێکی زۆر زیرەکیشی وەکو مامۆستاکان پێشتر باسیان کرد دەست خۆشی و لەکەم هیوادارم هەر سەرکەوتوو بیت ئیشەڵڵا. خۆشی سوپاس. هاژە گیان تۆ شتێک هەبێ بۆمان بگێڕیتەوە یادەوەریە قسەیەکی خۆش فەرموو. ئێستا تەنها نوکتەیەکم هەیە ئەو کاتانی کە لەگەڵ مامۆستاکان و هاوڕێکان مابووم کاتێکی زۆر زۆر خۆشم بردووە لەگەڵیانە ئەڵێت دکتۆرێک دەشێت دائەنێت ڕسمی سارێک ئەکێشە لەسەر دیوارەکە ئەڵێ یەڵە ئەڵێ بزانم تا چەند ڕادی مێشکیان باش بووە ئەڵێ یەڵا هەمووتان بڕۆنە ناو سیارەکە هەر نۆشێت ئەچن خۆیان کێشن بە دیوارەکەیە بەحسابی خۆیان بچنە ناو سیارەکەەوە دانێکیان دانیشتوە دکتۆرەکە دڵی خۆشە بێ ئەڵێ وەڵا ئەمەیان تەواو ئیتر زۆر باشە کەچی ئەچێ بۆ لای ئەڵێ ئەی تۆ بۆ نەچویتە ئەڵێ کوڕە با بە سویچەکەی بەخۆمە. دەست خۆش بێ گروپی بی ئێوەش یادەوەریەک لەگەڵ خوێندکارەکانتانە یاخو لەگەڵ مامۆستاکانی هاوڕێتان بەس بە کورتی. وەڵا من یادەوەرێکی یعنی کاتی مناڵیە خۆم نا بەسی کەسێکی ینی مناڵی بوو لەگەڵ خۆما بوو کەسێک هەبوو تر تازە لە مەکتەبی ژێرا بوو من لە سێ لە سێ ابتدایی بووم ئەو تازە هات بۆ یەک کوڕێک بوو ئیتر کە یەکەم دەرچوو بۆ ژوورەوە گەورە بووە تا وەریان گرت زۆری پێچوو مامۆستاکان وەریان گرت چونکە تەمەنی تۆزە گەورە بوو نەیتوانی بوو نازانم بچێتە خوێندن ئەو کاتە وەریان گرت وتی یەکەم دەرس کە هاتە ژوورەوە دەرسی بیرکاریمان هەبوو تەلەبەکە کە هات بۆ ژوورەوە بیرکاریان هەبوو یەکەم ڕۆژی دەوامی بوو وتی پێشتر من چەند ڕۆژێک دەواممان کردبوو تۆزە درەنگ هات بۆ دەوام وتی سێ گۆشە و بازنە و لاکێشەوە ئەوم پێوتن مامۆساکە وتی. وتی پێم وتۆ وتومە گۆران هیچ ئەزانی لە ئەمانە کەچی وتی هەر سەیری کردو هیچی نەزانیوە تەلەبەکانی خۆشم خوێندویانە شتەکانم بۆ کردن اعتیادی ئەیان گوتەوە سێ گۆشەیەوە بازنەوە چوار گۆشەیە وتی هاتمە سەر وانەی تازە لاکێشەم بۆ دروست کردن وتی وتومە ئەی ئەوە چیە وتی لای تەلەبەکانی منیش وانەیەکی تازە بوو وتی تەلەبەکانی من ئاوا سێریان کرد هیچیان نانزانی وانەی تازە بوو وتومە بۆ کتێبتان پێ لە ماڵەوە سەعیتان نەکردووە تی هیچ تی وەڵا ئەوەی کە تازە هاتبوو تی دەستی حەوا بڕی وتومە ها چەند عەیبە ئەوە یەکەم ڕۆژێتی هاتووە و کتێبیشی پێ نییە و ئەوەی زانی ئێوە نایزان کتێبتان پێ دیارە لە ماڵەوە سەیری کتێبتان نەکردووە کەچی وتی هەر هیچیان نەزانی وتومە ئادەی گۆران هەستە پێیان بڵێ با لە تۆ وەریگرن زانیاریەکە گوتبی ئەوە پاسە درێژەکانە بەلا کێشەکەی گوتبوو ئەوە پاسە درێژەکانە وڵا زانیاریەکی باشیەوە قەینامووی مێزانیوێتی دەست خۆش بوو مامۆستا گیان سپاس بەڕێزی. تۆ یادەوەریەکە هەبێت. وەڵایی یادەوەری خۆش ئێستا نازانم لە بیرم ئەی ناخۆشەکان بەس شتێکی ناخۆشم لە بیرە فەرموو لە جامیعە بووم ئەو کاتە خۆشم تەلەبە بووم بڵێ هەموومان بەیەکەوە ڕۆشتین بۆ هەولێر مەرحەلەیەک بوو کە لەو لاوە هاتینەوە بڵێن یعنی لە هەولێرەوە هاتینەوە بۆ سلێمانی لە ڕێگا دڵم تێکەڵ هەڵ بەو پێچ و ڕێگا ناخۆشەکانی ئیتر بڵێن کە دڵم تێکەڵ هاو یەکسەر من وام وت کوڕێکیش لای درگاکە وەستا بوو یەکسەر درگاکەی کردەوە منیش وام زانی ساقەکە ڕای گرتووە پاسەکە یەکسەر ڕۆشتمە دەرەوە ئیتر بڵێن دوو تەقلەمیا و زۆر دوور کەوتمەوە یعنی زۆر عەزێتم گەیشت بەڕاستی زۆر ناخۆش و بەڵام دوایش کە چوم بە خستخانە هیچ شوێنێکم بڵێن عەزیەتی نەگەیشتبوو ئیتر دوایی تەلەبەکان پێیان وتم بەخوا تۆ بە 100 ساڵی تریش نامری چونکە هیچ لێ نەهاتووە. زۆر زۆر باشە دەست خۆش بێ مامۆستا گیان تۆ یادەوەریەکە هەبێ. زۆر سپاس هەموو مرۆڤێک یادەوەری خۆش و یادەوەری ناخۆش لە درێژایی تەمەنیا هەیە دیارە یەکێک لە یادەوەریەکانی کە زۆر زۆر لە لای من ناخۆش بوو قەتیش لە بیرم ناچێ ماوەی هەشت ساڵ بەڕێوبەر بووم لە سنووری هەولێر لەبەرەوەی خۆم خەڵکی ئەوێم. مامۆستا گیان بۆ مایک قسە بکەی ببورە. ببورە لە یەکێ لە لادیەکانی سەڕی هەولێر بەڕێوبەر بووم چون بۆ هەولێر لە کاتی با بڵین کە کارتی سەری ساڵ تەوزیعەکەی بەسەر خوێندکارانە چوم ویستم هەندێک دیاری بکڕم بۆ ئەو کەسانی کەوا یەکەم و دووەم بوونە ئیتر لە گەڕانەوەما ئەو کوڕەی کە یەکەم ببوو لە لام زۆر زۆر بەداخ و ئەسەفێکی زۆرەوە دوو پشک پێی دابوو ئەمری خوای کردبوو ئیتر بەڕاستی ئەو یادەوەریە زۆر زۆر قەت لە دڵم ناچێتە دەر. بەسەرهاتێکی خۆشیش مامۆستایەکی دکتۆرمان هەبوو وتی بۆ ئەڵمانیا چوم دکتۆرا بێنمەوە وتی لە کاتێکا 360 کەس بووین هەریەکە و با بڵین مجموعە مجموعە هەر مجموعە لە وڵاتێکەوە هات بووین. وتی هەر یەکە و مەلزەمەیەکیان لە پێش دەم داناین مەلزەمەکە لە 360 پرسیار پێک هاتبوو. وتی ماوەش یەک چارەگیان بۆ دانابووین لە ماوەی چارەگێکا ئەبێ جوابی بدەینەوە. کاتی وتی هەر هەموو سەیریان کرد بەڕاستی زۆر پێ بێ بێتاقەت بوون وتیان باشە ئێمە چۆن ئەتوانین ئەگەر وەرگرتنەکە بەو شێوازە بێ ئەبێ خوێندنەکەی چۆن بێ. وتی وەڵام منیش زۆر بە خۆشحاڵیەوە لە ماوەی دوو دەقەیە ئەوەی کە پێویست بوو ئەنجامم دا و هەستام. بە ڕووگەشی و بە ڕووخۆشیەوە چوون بەرەوەی وتیان ئەو کابرا ئەبێت تێک چوو بێ چی لێ بەسەر هاتبێ ئێمەوە هەمووی حاڵمان حاڵ نی ئەمانەوە بگەڕێنەوە وڵاتەکانمان ئەویش بە ڕووخۆشیەوە ئیتر کە چوە بۆ لای بڵین مدیری جامیعەکەی نەکەی تەسلیم کرد وتی چەپڵەی بۆ لێ بدەن بەڕاستی بەس ئەو تێتاندا یەکەم بوو لەبەر ئەوەی تەنها پرسیاری ئەو مەلزەمەیە نووسراوە Only signature and write name تەنها نووسراوە ئیمزا بکە و ناوی سیانیت بنووسە هیچ ترمان لە ئێوە داوا نەکردووە. جا تێگەیشتنی پرسیار نیوەی وەڵامەوە داین بۆ خوێندکارە ئازیزەکانیشمەوەی دووبارە ئەکەمەوە. دەست خۆش بێ. دووبارە سوپاسی بەڕێزتان ئەکەم. دەست خۆش بێ مامۆستا گیان. ئامادەن بۆ پرسیارەکان؟ لە گروپی بیەوە دەست پێ ئەکەم سێ کارتان هەیە بەڵام جیا لە قۆناغی یەکەم ئەگەر نەتانزانی ناگەڕێمەوە لای گروپی A باشە؟ پرسیارەکە پرسیارەکە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرن باشە پرسیاری یەکەم 20 چرکە ئاگادار بن ژمارەی کۆمەڵەکانی خشتەی خولی توخمەکان چەندە لە کیمیایە هەیە لە فیزیایە هەیە وەکە زانین لە کۆتایی کتێبەکەشا خشتەکە کراوە ژمارەی کۆمەڵەکانی خشتەی خولی توخمەکان چەندە خشتەی خولی توخمەکان ئەوەی لە کیمیا هەیە و لە فیزیا هەیە مامۆستا گیان لە کۆتایی هەموو کتێبێکی کیمیا و فیزیاشا خشتەکە کراوە چەند کۆمەڵەیە کاتان کەم ماوە ئاگاتان لە کات بێ وەریگرم شانزە وەرگرم بەڵێ وەریگرم تاو بەڵێ بەڵام بەداخەوە وەڵامەکەیان هەڵە بوو. گروپی A ئێوە نازانن؟ پێم وایە هەشتیش. هیچ ئاسانکاریەکی تیا نییە؟ پرسیارەکان بۆ خۆشی یەکەم لە ئێوە. برای ئێمە 42. باشە کاراسانێکتان بۆ کەم شانزەکەی ئەوان دووی بکەرە سەر چەنەکە؟ 18. تاوە وەڵامەکە هەژدە. 18 کۆمەڵەیە. ئامادەن بە پرسیاری دووەم؟ پرسیارەکە کیمیایە لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. ماوەی دە چرکە. هێمای زانستی توخمی سلیکۆن چییە؟ سلیکۆن؟ بەڵێ. سیە پێم چی؟ سی. هەر سی؟ ئاگاتان لە کات بێ من کۆتا وەڵام وەرەگرم. کات تەواو بوو بەداخەوە بەڵام نازانن هەر بیڵێن. CL. سلیکۆن CL. کات تەواو بوو بەداخەوە ناشزان وەڵامەکەی. وەڵامەکەی SI یە. SI. ئامادەن بە پرسیاری سێم؟ قەی ناکەوە شەوی بێتان ناخۆش نەبێ. وەڵا لە بیرمان چۆتەوە گینا جاران زۆر لە کیمیا و ئەحیا باش. بەڵێ. بیرتە ئێمە بیرمان نەماوە. بیرتان نەماوە. زۆر باشە. ئەم پرسیارە بیرکاری و لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. دە چرکە. ڕێگی دووجای چیونە چەندە؟ حەوت. تەواو. بەڵێ. کاتێک چەپڵی خاین زۆر ڕاستە. هەموو ڕۆژێ ڕەگی دووجام پێڵم. ئەو بیر ناچێتەوە. ئەچمە لای گروپی A ئێوەش سێ کارتان هەیە بە هەمان شێوەی گروپی B. ئامادەن بۆ پرسیاری یەکەم لە ماوەی 20 چرکەیە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ چ درەختێک هێمایە بۆ ئاشتی؟ چ درەختێک هێمایە بۆ ئاشتی 20 چرکەتان هەیە ئاگاتان لە کات بێ. درەختێکە هەمیشە سەوزە زۆر شتی لێ دروست ئەکرێن. سنۆبەر؟ لە شاخە نیوە بەرزەکانی شاڕوێ. ئاگاتان لە کات بێ؟ سنەوبەر. سنەوبەر؟ کاتان تاو بووە بەڵام بەداخ وەڵامەکەتان هەڵەیە مامۆستا گیانی و نازانن چ درەختێکە بە هێمای ئاشتیە دانرێت. هێمایە بۆ ئاشتی؟ زەیتون. زەیتونە زۆر ڕاستە. ئامادەن بە پرسیارەکەی تر؟ لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. دە چرکە. ئایا شیرینی هەنگوین خراپە بۆ ئەو کەسانەی کە تووشی نەخۆشی شەکرە بوون؟ نەخێر. تەواو دڵنیان؟ بەڵێ. کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ پرسیاری سێ مامەدەن لە ماوەی دە چرکەیە کۆتا وەڵام وەرەگرم ئەم پرسیارەشان درێژترین ئێسکی لەشی مرۆڤ کامە کام ئێسکەیە درێژترین ئێسکی لەشی مرۆڤ کام ئێسکەیە ئاگاتان لە کات بێ هەرسەی لەشی خۆ کازانی کامە درێژترینە کاتتان تاو بوو قاچ قاچ نییە ڕانە دەستان خۆش بێ سێ کارتی گروپی A ش تەواو بوو بە سێ کارتی دەچمەوە لای گروپی B ئەم پرسیارە لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم دە چرکە ئایا بە تێکەڵکردنی ڕەنگی سوور و سپی چ ڕەنگەکان دەست دەکەوێت؟ سوور و سپی تێکەڵکی چی پەیامێ؟ سوور و سپی؟ سوور و سپی بیەنە بەر چاوی خۆت سوور بکەیت سپی تێکەڵکەی چیە بێت؟ پەمەییە بێ تاو پەمەیی کۆتا وەڵام لە ژمارەیەکی کاتەکە شاوتێ فریاکەوتی وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش خەڵکی زۆرخانی دەستان خۆش سوورەکە بۆیاخم کردووە ئیشی بایەخە کردووە بۆیە زانی سوورەکە بکە سپەکە یەکسەر کاڵێکاتەوە زۆر باشان پرسیارە لە ماوەی سی چرکە کۆتا وەڵام وەرەگرم سی چرکە وشەی بەڕازیل مانای چییە؟ وشەی بەڕازیل پاسات وشەی بەڕازیل مانای چی ئێمە ئێستا کوردستان مانایەکی هەیە شوێنەکە بۆ کۆبوونەوەی کورد کوردستان بەڕازیل واتاکەی چییە؟ شوێنێک بۆ بەڕازیلیەکان ئێمە هەمومان ئێمە خۆمان زۆربەمان جمهوری بەڕازیلین لە یاریەکانە ئەبێ واتای وڵاتەکەشیان بزانین سامپا منشورە ینی بە سەما سەمای سامبایە ئەوە ئیلاقەی بە پرسیارەکەەوە نییە واتای بەڕازیل کات تەواو بووە بەداخەوە بەڵام واتای بەڕازیل بە مانای داری سووریەت داری سوور داری سوور نەمبیستووە من ئەرجنتینیش واتا وڵاتی زیو وڵاتی زیو بەڵێ هەر وڵات و مانایەکی هەیە بەڕازیلیش بە مانای داری سووریەت پرسیارەکەی تر لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم 20 چرکە مێشکی مرۆڤ لە سا چەندی کێشی لەش پێک دەهێنێت؟ لە سا یەک. دڵنیان؟ پێم وایە لە بەرەوەی بچووکە یعنی شتێکی بیر بکەرەوە نزیک بوویتەوە. وەفا سێ. بە ژمارەی تاکەوە گرتوێتی. من ئەڵێم سایە چوار. مامۆستا گیان ئاگاتان لە کات بێ. سایە چوار. دەسا چوار وەرگرم؟ تەواو؟ با قسەی کاتتان تەواو مامۆستای بوو وابێ. بەداخەوە بەڵام بەداخ وەڵامەکەشتان هەڵە بوو لە سەیا دوو. لە سەیا دوو. بەس دووم پەڕە. ئاخر کاراسانی بۆ وتم من کردیتم تم بۆ دوو. بە تاکەوە گرتووتە. زۆر باشە کۆتایی هاو بە پرسیارەکانی گروپی بی بە سێ کارترە گەڕێم و لای گروپی ئەی ئامادەن بۆ پرسیارەکە زۆر باشە ئەم پرسیارە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم 20 چرکە خوێنی گیانەوەری کەرکەدەن چ ڕەنگێکە چ ڕەنگێکە خوێنی گیانداری کەرکەدەن ئاگاتان لە کات بێ ئاگاتان لە کات بێ شین چ ڕەنگ؟ شین تەواو کۆتا وەڵام وەرەگرم کاتیشتان تەوا بوو ئافەرم وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش زۆر خایە. ئامادەن بۆ پرسیارەکەی تر لە ماوەی 20 چرکان پرسیارەش کۆتا وەڵام وەرەگرم 20 چرکە چ مێروویەک کە بەچکەی ئەبێت خۆی ئەمرێت؟ بەڵێ چ مێروویەکە؟ دووپشک. دڵنیان؟ تا وەریگرم؟ کاتە زۆر ڕاستە وەڵامەکان دەست ئافرم زۆر زیرەکەن دەستان خۆش بێ مامۆستاگیان ئاواتەکەتان هاتە دی خەریکی بنەوە بە بێتاقەتی وەڵی ئەرەوەڵا دە باش پێمان خۆشە بەڕاستی زۆر باشە. پرسیارەکەی تر لە ماوەی 20 چرکا کۆتا وەڵام وەرەگرم ئەم پرسیارەشیان کۆتا پرسیارە لە قۆناغی دووەم ئایا پەپولە بە چ ئەندامێک تام دەکات؟ پەپولە بە چ ئەندامێک تام دەکات؟ چ ئەندامێکی لەشی؟ ئاگاتان لە کات بێ؟ قاچ وەریگرم؟ بەڵێ. تەواو؟ بەڵێ. کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چاپلێکی زۆر خاین. دەستان خۆش بێ گروپی ئەی. کۆتایی هاو بە پرسیارەکانی قۆناغی دووەمیش شش پرسیاری گروپی ئەی و شش پرسیاری گروپی بی. بەڵام بەر لەوەی خاڵەکان بڵێم کامتان براوی پرۆگرامەکە بوون مامۆستاگیان تۆ شتێکە هەبوو تێ بۆتانە خوێنمەوە. قوتابخانەی خواجە فەنی، دیارە خواجە فەنی وشەیەکە بە مانای داواکاری زانست و زانیارییە. بەڵێ. لە سەردەمی زوو لە ساڵی 1858 دا والی ئەستەنبوڵ هەڵسا بە کردنەوەی قوتابخانەیەک لە شاری سلێمانی کە ئەویش داوای لە مامۆستا عەزیز کرد کە ئێستا با بڵێین بە یەکەم دامەزرێنەری یەکەم قوتابخانەی شاری سلێمانی بەناوبانگە، مامۆستا عەزیز عوسمان ئاغای ڕەسولاغا کە یەکەم قوتابخانەی لە شاری سلێمانی دروست کرد، داوایان لێکرد ببێت بە شەیخ الئیسلام لە شاری ئەستەنبوڵ، بەڵام لەبەر ئەوەی عوسمان ئاغای باوکی قبوڵی نەکرد، حەزی کرد هەر لە سلێمانی بمێنێتەوە، بۆیە قوتابخانەیەکیان لە شاری سلێمانی بۆ کردەوە و بوو بە یەکەم بەڕێوەبەر و مامۆستا و دامەزرێنەری قوتابخانەی شاری سلێمانی. دەست خۆش بێ مامۆستا گیان. هیوادارین ئیشاڵڵا نەوە و ڕۆڵەکانی ئێمەش لەو قوتابخانەدا سەرکەوتن و دواڕۆژێکی گەش بۆ میللەتەمان بەدەست بێنن. زۆر سپاس دووبارە بۆ زانیارەکەتان و بۆ جەنابتان. دەست خۆش بێ مامۆستا گیان بۆ زانیارەکە زۆر سپاس دەکەین. ئێستا چاوەڕێی کۆنترۆڵین کۆتا ئەنجامان باتێ بزانین کام گروپ براوەی پرۆگرامەکە بوون. گروپی ئەی ئێوە خۆتان ئەڵێن کوێن کامتان؟ وەڵا ئێمە. ئێوە دڵنیان؟ گروپی بی ئێوە چیەکەن پیرۆزبایان لە یەکەن یان ئەڵێن ئێمەین؟ وەڵا من ئەڵێم دەست خۆش چی بچێنی ئەوە ئەدوریتەوە یعنی ئەوانن یعنی ئەوانن زۆر باشە کۆکراوەی بیرۆکەی هەموو مامۆستاکانن ئێمە هەر بیرۆکەی نوێشن دەستان خۆش بێ کۆتا ئەنجامیان پێوتین لە کۆنتترۆڵ گروپی ئەی لە کۆی هەردوو قۆناغەکە بوونە خاوەنی دوانزە خاڵ گروپی بی لە کۆی هەردوو قۆناغەکە بوونەتە خاوەنی شەش خاڵ. کاتە چەپڵێکی زۆر قایم بۆ گروپی ئەی هەرێکیانە بنە خاوەنی کارتێکی چاڤیلان دەست و خۆش بێ زۆر بە خێراتن بۆ ماوەیەکی دیاریکراوە توان بێ بەرامبەر یاریەکانی چاڤیلان بەکاربێنن دەستخۆشی بۆ هەردوو گروپ دووبارە بە خێراتنی هەردوو گروپتانەکەم ئەگەر دوا قسەتان هەبێ بیکەن. زۆر سپاس دەست خۆش بێ بۆم بەرنمەیە و ئێمە ژەڵین گرینگەوە نییە کێی بهاتەوە پیرۆزبایی لە گروپی بەرنمەیەکی سەرکەوتوو بوو و پیرۆزبایی خۆشمیان ئاڕاستاکەم ئیشەڵا هەر سەرکەوتوو بن لە هەر لە ئێستا و لە داهاتوو لە هەموو ژیانیانە. دەست خۆش بێ مامۆستا گیان دووبارە بە خێراتنی هەردوو گروپتانەکەم پیرۆزبایی لە گروپی ئەیەکەم. منیش هیچم نەماوە هەرەوەنە دەستخۆشی بۆ هاوکارانم هیوادارم توانی بێتم لەگەڵ هاوکارانم پرۆگرامێکی واتان پێشکەش کەم کە جێی ڕەزامەندی هەموو لایەکتان بووبێ تا پرۆگرامێکی تری بیرتە و لەگەڵ دوو گروپی خۆشەویستی دیکە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.